داعش دەکەن هەرتی زۆر بەرژەوەندی تەسکی حزبی ولا بنرێت و هەوڵەکانیان لە پێناوە بەرژەوەندی باڵای کورد و ناوچتا برنراوەکان یەک بخەن. هاوڵاتیانی شاری کەرکووک نیگەرانن بەرامبەر با ڕێگنەکەوتنی پێنج لایەنە سەرەکیەکەی هەرێمی کوردستان و ڕایدەگەیەنن. ئەوان هەمیشە ئومێدی گەورەیان بەو پێنج لایەنە هەبووە بەوەی هەوڵی جددی لە پێناو چارەسەرکردنی چەندین پرسی گرنگی وەک کێشەکانی نێوان هەرێم و بەغداد و ناوچە دابڕێنراوەکان بدەن و ڕێگە چارەیان بۆ ببیننەوە، نەک وەلانانی ئەو پرسە گرنگانە بەهۆی بەرژەوەندی کەسی و حزبیەوە. ئێمە وەکو هاوڵاتێکی شاری کەرکووک پێویستیمان بەوە نییە کە ئێمە ململانەی تەسکی حزبایەتی خۆمان بەکاربێنین بۆ کۆمەڵێ شتی نەخوازراوی ئێستا کە لەسەر پرسی ئەوەی کە سەرۆکایەتی هەرێم ببێ یانە بێ، ئێمە گەورەترین کێشەی ئێمە ئەوەیە کە هەوڵ دین بۆ سازدانی گەڕانەوەی ناوچە دابڕێنراوەکان بۆ سەر کوردستان و خەڵکی کەرکووک پێویستی بەو شتانەیە، پێویستمان بەوانە نییە کە ئێمە ئێستا شەڕی گیرفان بکەین یاوە خوشەڕی پۆست. پێم باشە هەرێک لە پێنج لایەنەکە با بڵین پێنج حزبەکە هەستن بە خەمخۆری بۆ داهاتووی کوردستان، بۆ داهاتوویەکی تر، بۆ خەمێکی تر، بۆ خەونێکی گەورەتر، نەکوەک خەمی ئەوەیان بێ ئەمڕۆ پلە و پۆستەکان لە نێوانی خۆیان دابشکەن و چێ سەرۆک کۆمارە و چێ سەرۆک وەزیرانە و چێ ئەو شتانە بڕێوە بات باوڵین سەرۆکی هەرێم بڵێ با خەمی ئەوەیان بێ بابزان هاوڵاتی کوردستان ئەمڕۆ پێویستی لە چییە، لە چ قەیرانێکدایە بۆ با هەولی ئەوە بدەن بزانن ناوچە دابڕاوەکان پێویستیان بە چییە، با هەولی ئەوە بدەن با بزانن برا پێشمەرگەکانمان کە ئەمڕۆ لە بەرەکانی جەنگن پێویستیان بە چییە. هاوکات چین و توێژەکانی شارەکە داوا دەکەن هەرچی زووە بەرژەوەندی تەسکی حزبی وەلا بنێن و لە پێناو بەرژەوەندیە باڵاکانی گەلی کورد لە کوردستان و ناوچە دابڕێنراوەکاندا ڕێک بکەون و کۆتایی بەو ململانەیە بهێنن. ئێمە وەکو هاوڵاتیانی کەرکووک و ناوچە دابڕێنراوەکان چیتر زووە لە حزبەکان داوا کردن ئەم پێنج لایەنە زووتر ڕێککەون ئیمڕۆ لە سبەی باشترێکە، چونکە وەزمان زۆر بەرەو ئاڵۆزیە ڕوات وەزعی هەموو کوردستان. بارودۆخی ئێستاە ئێمە وەکو خەڵکی ناوچە دابڕێنراوەکان بەڕاستی نیگەرانین لە ڕێگنەکەوتنی لایەنە سیاسیەکان لە کوردستانە، لەبەرەوەی ئەمڕۆ کوردستان و ڕۆژهەڵاتی ناوین بە قۆناغێکی زۆر هەسیاراتی ئەپەڕێت لە هاتنەناوەی ڕووسیاش هاوچێشەکانی هەموو گۆڕی و ئەگەر بێت و لە کانوساتێکی زوودا ڕێک نەکەون زۆر بە شێوەیەکی سلبیانە بەسەر هەموو لایەکمانە ئەشکێتەوە و ناوچە دابڕێنراوەکان بە تایبەتی شەقام زۆر نیگەرانن و زۆر دڵ بە جۆش و خرۆش و بە حەماسەوەن بۆ دەربڕینی هەموو خەمێک هەموو ڕەخنەیەک لە ئاستی ئەم وەزعەیە، یعنی ماقول نییە لەم کاتەیە گەشتوەتە ئەو ئاستەی کە قوتی خەڵکی ببردرێ، کە نانی خەڵکیان بڕیوە، مەعاشی خەڵکی بردراوە. لێستادا گەلی کورد بە گشتی و دانیشتوانی ناوچە دابڕێنراوەکان بەتایبەتی نیگەرانن لە بەرامبەر ئەو دۆخە نەخوازراوەی کە بەهۆی ڕێگنەکەوتنی لایەنەکانەوە لەسەر پرسی سەرۆکایەتی هەرێمی کوردستان دووچاری هاوڵاتیان بۆتەوە، بۆیە وەک خۆیان دووپاتیان کردەوە دەخوازن هەرچی زووە ئەو پرسە کۆتایی پێبهێنرێت و بیر لە بەرژەوەندیە باڵاکانی گەلەکەمان بکرێتەوە. هەردی عادل، کەناڵی ئاسمانی کەرکووک. فرانسوینی سەوزلا پەرلەمانی کوردستان پشتیوانی خۆی بۆ دووبارە گەڕانەوەی